ئێوە ئافرەتانەی نوێژەکانتان ناکەن گەنجێتی جوانی خۆتان مەکەنە سوتەمەنی دۆزەخ وەقودها الناس والحجارة خۆت بۆکەیتە سوتەمەنی دۆزەخ ئافرەتێکی تەمەنت 25 ساڵە 30 ساڵە کورا ئافرەت هەیە شووی کردووە خاوەنی 34 مناڵە نوێژ ناکات ژنی کێیەوە ئەگەر ژنی منە واجبە لەسەرم پێی بڵێم ئەگەر نوێژی نەکرد واجبە لەسەرم تەلاقی بدەم لەگەڵمان نەمێنێتەوە قرسە و قسانە چۆن واڵێ ژیانی خەڵتیەکە دەیت ئەوە ئیمانە کابرایەکی منافق و بێدین ناتوانێت دەست بخاتە کاروباری مسلمانانەوە خۆت داپۆش یا ئەیوه النەبی قل لئەزواجک وبناتک ونساء المؤمنین يدنين عليهن من جلابيبهن ذلك أدنى أن يعرفن فلا يؤذين وكان الله غفورا رحيما أي پیغمبر إخوة صلى الله عليه وسلم بجنة كانت بلي بكتش كانت بلي بآفرتاني إيمان دار بلي خويان دا پشنو حجاب لبربك أگر خود بإيمان دار أزاني أيو آفرتي جود ليما خود دا پش يعني هر کسي كأم آيات جيبا جيكا أنجا إيمان دارا بس بۆ نوێژەکان لەچکە کەیت سنگت هەمووی بەدەرەوە یە پیاوێکی جلی ئافەتانە فرۆشی و فەسادیانەکەی خۆت هەڵگرە بۆ ناو قەبر بۆ جوابی نەکیر و مونکەر کاتێک کە پێت دەڵێن هەی فاسید هەی تاوانبار تۆ هۆکارێک بووی بۆ ئەو کۆمەڵگە ئاوە بەرەو فەسادیەت بچێت بڕۆن تەماشا بکەن بڕۆن بپرسن لە دوکاندارەکان بزانن ژن و کچی ئەو خەڵکە چی بەسەر هاتووە ژنی وا هەیە بۆ مەکسیەک زینا لەگەڵ دوکانداران کات بڕۆن لیان بپرسن بڕۆنەوە با من قسە نەکەم سبەینێ ئەڵێن مامۆسا سڕی خەڵکە لە ماڵە بڕۆ خۆتان پرسیار بکەن هەمووتان دوکانداری خزمتانە بڵێن ئافرەت چۆنە بزانە هیچ سەردەمێک بە قەدەر ئەم سەردەمە بەشیە لە ئافرەتان بێ ئابرو و بێشەرەف بوون نەبووە نەبووە وەڵای پیاوەکەی لەم شۆڕشەی خۆمانە وتی مامۆسا کاتی خۆی لەو مەنتیقەی سەنگاوەی خۆمانە وتی ئێمە وەک بڵێ دەستکەنەی نۆکۆمانەمە وتی خوشکەکەی خۆی داپۆشی وتی لەگەڵ پیاوێکە ڕەنگ هەرەوە وتوێتی ئەوە بگرە وتی براکەی لە دوور و ئاگای لە بکەمە ناشەرعیە حەرامە تاوانە وتی وەڵاهی یەک کلۆسمی هەڵکرد دایە سەری خوشکەکەیە وتی دەست بەجێ پێوە کەوتە خوارە مرد ئەوە جەهلە بەڵام خەڵکا بەغیرەت بوو لەم چەم شەماڵەی خۆمانە ئافرەت ڕوود بوو تەماتەیان تێگرت ئەی باشە ئەمڕۆ ینی چوین تەماتەکەشمان هێنا و کچەکانشمان ڕووتە ئەو کێوە ئاکات ئەوە شەرمەکەی لە ژنەکەت پێی بڵێ سنگت داپۆشە ئەی پێغەمەری خوا صلی الله علیه وسلم زینەبی کچی یەک تۆزێکی ئەمەی بەدەرەوە بوو فەرمی کچەکەم سنگت داپۆشە ئافرەتان بەس ئەم قیسە و بەسەراتی فاطیمەی کچی پێغەمەری خوا صلی الله علیه وسلم بکەنە بەرنامە بۆ خۆیان وەڵاهی تۆزێک شەرم لە خواکەن فاطیمە بانگی ئەسمائی کچی عومەیسی کە فەرمی ئەسما من بیر لە حاڵەتێکەمەوە زۆر شەرمەزارە بم زۆر شەرمەکەم فەرمی چییە فاطیمە چیە کچە پاکەکەی پێغەمەری خوا صلی الله علیه وسلم فەرمووی کە ئەمرم پیاوان ئەم خەنە بانشانیان ئەم بن بۆ قەبرسان خۆ جسمم دەرەکەوێ الله ئەکبەر خۆزگایە ئافرەتانی ئەمڕۆ ڕوبعێکی فاطیمە و ڕوبعێکی پەنجەکانی فاطیمە شەرمیان لە خواب کردایە دەرەچێ بەسەرە و جادانە و بەناو بازارانە بڕۆن پرسیار بکەن لە سایق تەکسیەکان ئافرەتی وایە ڕۆژی 3 جارە ڕوا بۆ بازار ئەو ژنی کێیە ئافرەت ئەبێ بە پێپرس لە ماڵ دەبچێت کە لە ماڵ دەرچوو بە بێپرس استشرفها الشيطان شيطان سەرپەرشتی کات کەواتە نەڵی ژنەکەم خراپە نەڵی ژنەکەم بە قسەم ناکات و کە تۆ لە ماڵ نەبی ژنەکەت دەڕواتە دەرەوە ئەوە خەتای خۆتە ئەوە خەتای خۆتە ئەسما فەرمی ئەی فاطیمە کە ئێمە لە حەبەشە بووین شتێکیان دروستە کرد لە پەرکی دارخورما مردەکانیان تێکرد کەس نێبینی فەرمی تو خوا ئەگەر مردم ئەوەم بۆ بکەن مردم ئەوەم بۆ بکەن ئێستا ئافرەتی ئێستا کەمێکی شەرم لە خواکات وە لە سەردەمانی 2000ەکانە نەوەتەکانە چ خوشکێک هەبوو لە خوشکەکانی من و ئێوەی بەڕێز لەگەڵ باوک و دایکمانە نانیان بخواردایە شەرمیان ناکرد لە وڵای لە ڕوومەڵایە ئافرە شەرم ناکە شەرم ناکە هەمووی مەزبەحی تێکەڵەیە مەدعەمی تێکەڵەیە خراپەکاری تێکەڵەیە مەساج هەیە پیاوە ڕوا بۆ لای دکتۆری ئافرەت ئافرەتە ڕوا بۆ لای دکتۆری پیاو ئەمە هەمووی ئەو حەرامانەیە کە قوڕی کردووە بەسەر کۆمەڵگای ئێمە و بۆیە دڵمان خۆش نییە چیمان کەمە سەیارەمان نییە پارەمان نییە جلمان نییە مناڵمان نییە هەمووی مان هەیە بەس ئیمانمان یان نیمانە یان هەمانە لاوازە